وەک وەفایەک بۆ زانا و کەسایەتیی کۆچکردووی دەڤەری باڵەکایەتی مامۆستا سولێمان پیرۆمەری، مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بە ئامادەبوونی مامۆستا عەلی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری کوردستان و وەفدی یاوەری و زانا و کەسایەتییەکانی دەڤەرەکە و بنەماڵەی کۆچکردوو مەڕاسیمی وەفایان سازکرد. سەرۆکی کۆمەڵ ڕۆڵی مامۆستا سولێمان پیرۆمەری لە کاروانی ڕابوونی ئیسلامی بەرز نرخاند کە هەمیشە لێبڕاوانە و ماندوونەناسانە کاری کردووە. من دۆستایەتی نیزیکم لە خزمەتیدا هەبوو و تێکەڵیمان هەبوو و سەردانم کردووە چەند جار و چەند جار تەشریفی هاتووە. پێم خۆشە زۆر کە ئەم کۆڕ و مناسەبەتە بە بۆنەی یادکردنەوەی ئەوە ساز کراوە. ئەمن مامۆستا سەردان و هاموشۆی کردووم و کردوومە. مامۆستا پیاوێکی دنیا بەکەمگر بوو، پیاوێکی زاهید بوو، زۆر خەمی بە دنیاوە هەڵنەگر بوو بە پێوی کە من ئاگادارم. ماڵ و منداڵی هەبوو، پێنج کوڕ و حەوت کچ، ئینشاڵڵا هەمویان سەربەرز و سەلامەتن، خوای تەعالا زیاتر هیدایەتیان بدا ئەوانیش و خزم و قەومی دیکەشیان. بەڵام مامۆستا دنیا بەکەمگر بوو نەک دنیا نەویست. وشەی زوهد بە معنای دنیا نەویستی نییە، مرۆڤی مسلمان دنیا ڕەفز ناکا، بەڵام دنیای لەلا کەم بوو وەکو دنیا بۆ خۆی کەمە. ئەگەر ئینسان ئیمانی هەبوو دنیا وەکو خۆی تەماشا دەکا، ئەگەر ئینسان ئیمانی هەبوو لەبەر خوا حەق بێژ دەبێت وەکو مامۆستا مەلا سولەیمان. زۆر هەمووتان ڕەنگە لە من زیاتر بەسەرهاتی مامۆستا مەلا سولەیمانتان لابن کە جاری وا هەبوو قسەیەکی کردووە بە قیمەتی خوێنی سەری خۆی تەواو بووە، بەڵام کە بە حەقی زانی و گوتوویەتی تەماشای نەکردو خەڵک بەچی لێ ڕازی دەبێت، تەماشای کردووە توێتی وەڵای من قسەی بۆ خوا دەکەم بۆ قیامەت دەیکەم، خەڵکیش بەڵێ پێی ناخۆشە و گوتوێتی منەوەی کە قەناعەتم پێ ئەوە دەڵێم و ئەوە دەکەم و ئەوەی قەناعەتیشم پێ نییە هێز ناتوانێت پێم بکا. ئەوە هۆی ئیمانەوە ئینسان ئەوەی بۆ دروست دەبێ و پیاوێکی خۆڕاگر و سابیر بووە، پیاوێکی پشوو درێژ بووە، پیاوێکی پشوو درێژ و نەپساو بووە، زۆر کۆچ و کۆچباری کردوون لەملا بۆ ئەولا، بەڵام گرنگەوەیە کە وەکو خوا دەفەرمێ وەما بەدەلو تەبدیلە، هیچ گۆڕانکاریان نەکردووە. هەر لە مەراسیمی وەفادا پەرتووکێکی تایبەت بە ژیانی مامۆستا سلێمان پیرۆمەری ناسێنرا و درا بە ئامادەبووان. لای خۆشیانەوە زانایان و بنەماڵەی کۆچکردوو سوپاسی کۆمەڵیان کرد بۆ یادکردنەوەی مامۆستا سلێمان پیرۆمەری و ئەنجامدانی مەراسیمی وەفا بۆی. بەڕاستی هەر ئەوە لە کۆمەڵی دادگەری چاوەڕوان دەکرێت کەوا دڵسۆز بێ هەروەها بەوەفا بێ بەرامبەر ئەندامان و بەرامبەر خەڵکی خۆی و هەروەها بە تایبەتر بەرامبەر زانایان چونکە هەر ئەوەی لێ چاوەڕوان دەکرێ و هەر ئەوان بە شایستە ئەوەزان کەوا ڕێز لە زانایانی ئاینی پیرۆزی ئیسلام بگرن لێرەوە دووبارە زۆر سوپاسی هەموو لایەک دەکەین سوپاسی یەکە بە یەکەی ئامادەبوانیش دەکەین سوپاس بۆ ئامادەبوونیان. ئامانج لەو مەراسیمە ئەوە بوو بەڕاستی ئێمە وەکو کۆمەڵی دادگەری ڕۆڵ و بەرخودان و وەفاداریمان هەبی بەرامبەر ئەو مامۆستا بەڕێزانەی کەوا لە کاری سەحوەی ئیسلامیدا جێ پەنجەیان دیار بووە، لە چارەسەرکردنی کێشە کۆمەڵایەتیەکان جێ پەنجەیان دیار بووە. بۆ ئەوەی ئەو زانا بەڕێزانەمان، ئەو کەسایەتە بەڕێزانەمان لەبیر نەچن. واجبێکی ئیسلامییە، واجبێکی شەرعە، واجبێکی میراتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم کە مامۆستا ئوممەتی ئیسلام بە ئیمامەوە بە پێشەوانەوە جوانە و ئەمە وەفادارییەکە، نووکردنەوەیەکە لۆ خزمەتی ئەم دینە جوانەی کە لە مامۆستایانی بەڕێزی ئیسلام لەبیر نەکرێت. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمیەتی یەک لە نیشانەکانی ئاخیری زەمانی ئەوەیە کەوا مسلمانان بەداخەوە زۆر جار شاهیدی حەقەت مەکەن و شاهیدی نەحەقیش بە ئاشکرایی دەرئەبڕن. مامۆستا سلێمان پیرۆمەری لە ساڵی 1953 لە گوندی پیرۆمەری دەڤەری باڵەکایەتی لەدایک بووە. هەر لە منداڵییەوە نێردراوەتە بەر خوێندن و خوێندنی مەلایەتی تەواو کردووە. زانایەکی حەقبێژ و چاونەترس بووە. لە ساڵی 1987 پەیوەندی بە کاروانی ئیسلامییەوە دەکات و لەو پێناوەشدا تووشی ناڕحەتی زۆر هاتووە، هەر لە گرتن و ئەشکەنجەدان و زیندانی تا ڕۆژی کۆچکردنیشی لە سێ ی حەفتی 2020 سەربازێکی ماندوونەناسی کۆمەڵی دادگەری بووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.